خۆشەویستانم، ئەمڕۆ لە سەیرانگا مێرگەپان یەکێتی نابینانی کوردستان بە هاوکاری مەکتەبی ڕێکخراوە دیموکراتەکان سەیرانێکیان بۆ نابینایان و خاوەن پێداویستی تایبەت ڕێکخستووە. بەڕاستی ئەوان نابینا نین، ئەوان هەستبینن، ئەوان داهێنەرن، ئەوان ئەوەی کە نایبینن ئەتوانن تەعبیری لێ بکەن. زۆر لە خەڵکی ئەتوانم بڵێم ئەوانەی کە ئەبینن زۆر لەوان باشتر هونەرمەندن. ئەمڕۆ ئەم خۆشەویستە لێرەیە، حەزەکەم خۆیتان پێ بناسێنێ کێ و ناوی چییە و بەهرەکانیشی ببینن. قوربانت بم ئەگەر عەزێت نەبێت ناوی بەڕێزتان. من ناوم جەبار حەمە ئەحمەد. کاک جەبار گیان خەڵکی سلێمانیت فەرموو وانیە؟ خەڵکی سلێمانی. بەڵێ قوربان، لە ئەسڵا بڵێین ئێمە تەمەن خەڵکی شاباجەر بووین، بەڵام وەکو تەمەن دەمێک ساڵی لە سلێمانیە، بەڵام 23 ساڵ لێهاتووم، 23 ساڵە بێت. یاخوا تەمەن درێژ بیت. باسی وان بۆ کردم جەنابت کەوا هونەرێکی جوانیش پێشکەش دەکەی بە ئامێری شمشاڵ، ئەگەر بۆ ئامێری خۆت شتێکمان پێشکەش بکەی زۆر زۆر سوپاس دەکەم. ئەو کاک جەبار دوو جار خاوەن پێداویستی تایبەتە، وەکو ئەیبینن بە شێوە لە شێوەکان وابزانم یەک دەستیشی ئەتوانێت بەکار بێنێت. جا ئەو ئەمەیە ئەو بەهرە و توانایی ئەم پیاوە داهێنەرە ببینن بەیەکەوە. دەست خۆش بێ، قوربانە بم. لە کێکەوە خولیای ئەم شمشاڵە بووی؟ قوربان تقریبا 40 ساڵ زیاد. 40 ساڵە بێ؟ 40 ساڵ زیاد. یاخوا دەست خۆش بێ، شمشاڵەکەشت لەواچێ هەر دەمێک پێ بێت چونکە وەڵڵاهی دەمێ بێ. دەست خۆش بێت، بەڕاستی هیوادارم بایەخ بەو بەهرەی بێ. من نەمزانیوە لە ڕاستیە ئەو کاک ڕەحیم لێرەی، ڕەحیمی باڵابان، کەویش هەر خولیای ئامێرە هەوایەکانە. ژەنیاری ئەم ئامێرە زۆر زۆر کەمە لە کوردستانە. جەنابی شێت زۆر بە توانایەکی جوانەوە ئەو ئەگەر پارچەیەک موزیکی دوای ترشمان پێشکەش بکەی زۆر زۆر خۆشحاڵە بین. بەڕاستی جێی شانازیت بۆ ئێمە. قوربانت. دەست و پەنجەت یاڕەبی خۆش بێت. بەخێر بێی قوربانە بم یاخوا بەخێر بێی هیوادارم ئەمڕۆ گەشت و سەیرانێکی خۆش بکەن هەموو نابینایان برا هەستبینەکانمان دەستتان خۆش بێت زۆر هیوادار ناوی ئەم خاڵەیە؟ ئەم خاڵەیە ناوی کاک جەبارە هەر ئەویش هەم خاوەن پێداویستی تایبەتە و ئەویش هەر ئەندامی خۆتانە لە نابینایان. بەڕاستی ئەو هەموو گیانی بەهرەیە هەموو گیانی. کاک جەبار گیان خۆشحاڵم چاوەکەم. ئێمە کوڕ. برا بچووکم تارق ئاسوودەم لە کەرکووکەوە. تارقم ناسراوم بە ئاسوودە الحمدللە. کاک تارق گیان تۆش جێگەی شانازیت بۆ ئێمە. چاوەکەمی. ئێمە ڕادیۆی ئێمە وەکو ڕادیۆی گەڕیان لە خزمەتانا بووین. بەڵێ ئەوە بەڵێ ئێستا گیان بەڵێ گیان. ئێمە live ێکمان هەبوو ئەو بەهرەیەمان گواستەوە. پەخشتان ناگاتە کەرکووک وەکو ڕادیۆ. بەداخەوە. لە ڕێگای live ەوە. لە ڕێگای live ەوە ئەمان بیستیت یا ئەمان بینیت هیچی ئێمەو بیستووە ڕادیۆی گەڕیان. تۆ لەوێ پێشکەشکاری؟ من بەڕێوەبەری ڕادیۆکەم و پێشکەشکاریشم. ناوت جەنابت؟ من جەزای سازم. ئا بەڵێ کاک جەزا. بەڵێ کاک. کاک جەزا پێ خۆشحاڵم لە ڕادیۆی مەڵبەند بوویت تۆ. بەڕێوەبەری ڕادیۆی مەڵبەندیشم. بەڵێ بەڵێ بەڵێ. گیانەکەم چاوی ئێمەی کاک تارق. گوێم لێت بوو من گوێم لێت بوو چەند جارێ لە ڕادیۆی مەڵبەند لە جەژنا. من خۆشحاڵم. پەیوەندیشم کرد من پەیوەندیم کرد وەڵا. زۆر خۆشحاڵم. بەڵام یادت نییە. ئەمڕۆ لە ڕێوە کە هاتم لەم سەیرانەیە وتیان بەهرەمەندێکی زۆر بەتوانا کاک جەبار لێرەیە بە خۆی شمشاڵەکەیەوە بەڕاستی زۆر جێی شانازییە بۆ هەموو کورد و بۆ ڕێکخراوەکەش کە ناوی نابین یەکێتی نابینایانە ئێوە هەمووتان داهێنەر و هەمووتان هەستبین و هەمووتان. وەڵا کاک جەلال نازانم پێت خۆشە ژمارەکەت لام بێ. بەسەر چاوم ئەوسا من live ئێستا live ەکە ئەگوێزمەوە با ئەمە دابخەمەوە من خزمەتتان ئەکەم هی هەمووتان و هیوادارم گەشتەکەتان بە خۆشی ئەلێرا مەیە بینوسم وەڵا. بەسەر چاوم خۆشەویستان ئەوەی کە بینیتان لێرە ئەمڕۆ دیارە هەستبینێک داهێنەرێک هونەرمەندێکی زۆر بەتوانا ئەبینم لە بەردەمی خۆما کە کاک جەبار بوو ئەو پارچە مۆزیکەی پێشکەش کردین بە شمشاڵە کوردەواریەکە دەست و پەنجەی خۆش بێ و کاتێکی خۆش بۆ بیسەران و بینەرانی ڕادیۆی گەڕیان هیوای خۆشی بوو. وەڵا من هیوادارم پێمان لێ نەبڕیت. ئێمە هیوادارین بتوانین لەناو ستۆدیۆکانی ڕادیۆی گەڕانێ بە خزمەت بکەین ئەمانە میوانداریش بکەین بەرنامەیەکی تایبەتە بۆ بکەین. لە ستۆدیۆ ئەگەر بۆ بکەین زۆر بە شێوازێکی جوانتر بەرنامەکە دەگوێزینەوە. کاک جەزا جەمال لە ئەویش هەر ژەنیاری ئامێری شمشاڵە حەزی لە ئامێری شمشاڵە و لە دەرەوەی وڵاتە نووسیەتی جوانە دەستی هەردووکتان خۆش بێ زۆر جوانە بەڕاستی کاک ڕۆناک عەفو ببورن ڕووناک عەبدوڵڵا ئەڵێ دەست خۆش شازە سەیرانی شەریفی خاتوو سەیران پێشکەشکاری بەتوانای ڕادیۆی مەڵبەند دەڵێ دەستان خۆش بێ هەر بژین سوپاس بۆ هەمووتان ئەڵێ جێگەی شانازیە بەڕاستی کاک جەبار سوپاس خاتوو سەیران گیان کاکە تارق ئاسوودە و کاک جەبار لێرەن و من live ەکە بەجێڵم دواتر لێرە چی ئەگوزەرێ لە سەیرانگای مێرگەپان کە ئەم سەیرانە ئەمڕۆ ڕێکخراوە بۆ یەکێتی نابینایانی کوردستان و بۆ خۆشەویستانی کە هەموو برا و کەسوکاری ئەمن کاتیش خۆش تاو کاتی تەواوی مەراسیمەکەتان بۆ.